ماسە یان ئەم شوێنە تەەن ناو حرەمی مزگەوتی گوندی و هەیە بە هەرچەن نۆژەن کراوەتەوە بەڵام زانام تۆ یادگارێک و هەیە لەگەڵ ئەم شوێنناگەر من یەکەم دەست پێکردنی خوێندنم ئالەم مزگەوتەیە بووە عنی وەکو بڵێ بەبیرم مێ یەکەم جار کە هاتیە ئێرایە مامۆستا کاغەزیەکی لاپەڕەیە کاغەزی بۆ پیاکردن کاغەزیش کەم بۆ ئەو کاتە بەڵام لەسەر کاغەزەکە نووسی بووی یا ئەله تۆفیقم بی یا ڕزاق ڕزقم بی یا فتحفتحم بی یەکەم وەکو ئەڵێ هینی دەست پێکردنی ئێمە ئەو ڕستەی بۆ نووسی بووین ئەوسێ ئەو سێوشە یا ئەله تۆفیقم بی یا فتحفتحم بدەی یا ڕزاق ڕزقم بدی اینجا لەوێ و ئەلفوبێ دەستمان پێکرد یارە ئەم مزگەوتە فراوانتر بوو ئێستا پشوو کە مزگەوتەکە بۆ پێشتر مزگەوتەکە فراوانتر بوو مزگەوتەکە هەمووی بە بەر دروست کرا بوو بەردی گەورە ئەمە مزگەوتەکە بوو ئەجا لەوێ و هەیوانێکی هەبوو کە ئەهاتی لێرە ئەهاتی تە ژوورەوە لەوێهایە کە کەوشدا ئەکە ناشوێنێکی دەزۆژگرتنی سەر شۆرکێکی پشکۆرەی هەبوو مزگەوتەکە درێژتر و فراوانتر بوو لێرایە ئالەم مزگەوتەیە ئێمە پێنج کەس بین کە دەستمان کرد بە خوێندن بە زۆری ئالەم گۆشی شاداعنیشتی بەبیرمێ مامۆستا بۆ ئەوەی ئێمە سعی بکەین زۆر جار کەدا ئەنیشتین ئاوە بەڕیز هەمومانی بەم شێوەدا ئەنیشت بەچۆکەوە ئاوە بەچۆکەوە دای ئەناین جزئی عەمەمان لەبەر دەما بوو جزئی عەمەکە یا جزئی تەوارەکمان لەبەر دەما بوو مامۆسا خۆی ئیشی هەبوو ئەچەوە بۆ ماڵەوە کە ئەچەوە بۆ ماڵەوە بۆ ئەوەی ئێمە سعی بکەین هەڵ نەستین ئەچوو خۆڵ یەکە دەسەر پشتی ملمان ئاوا بەم شێوە دا ئەنیشتین خۆڵ یەکە دەسەر پشتی ملمان بۆی نەزۆڵێنتەوە سەرش بەرز نەکەینەوانی بەم شێوە ئاوە خۆڵ یەکە دەسەر پشتی ملمان بۆ ماوەی نیو سەعات چل دەقیقە سەعاتێ بەجێ هێڵان بۆ ئەوەی بزانێکی کە هاتەوە کێ لەم قوتابیانە خۆڵەکەی سەر پشتی ملی ئالێرهایە خۆڵەکەی ڕژاوە ئەوەی کە خۆڵەکەی بڕژایە ئەوە لێدانێکی باشی توژە بولێنهەیە بەڵام ئیسفادەتانەکە ئیسفادەیەکی باشمان کرد من جزای باتۆ مامۆستا هەرچەند مامۆستا زۆر تون بوو لەگەڵمانە اینجا داری بەهەیە کە یەکێکە لەو دارانەی دەستی ئینسان زۆر ئازاری ئەدا ئەگەر جارێ لارەژوومیەکمان کردایە دەرسەکەمان باش ڕەوان نەکردایە ئەو داری بەهەیە بۆی ئەوە دەستمانەگرت جاری وایە پێنج جار جاری وایە دەداری ئەکێشا بە دەستمانە جا شوێنی دارەکان لە دەستمانە دیار بوو بەڵام پێم وایە من کەمترین لێدان بەرکەوت بێت لە خوێندن هەوڵم ئەدا ئەوەی کە ئەی خوێنم ڕەوانی بکەم ئەگونجێ لەسەر عجووری لێدانم بەرکەوتێ بەس لەسەر خوێندن و ئازانم لە ژیانمە نەکەوتەوە بەڵێ ئەمەیەکێک بلەوانە عینزە کەوتوە ئاوا چل دەقیقا سەعات خۆڵی لەسەر پشتمی ملمانداناوە هەتا هاتووینەوە سەعیمان کردووە نیشمان دەتوانین زۆر ئاوا بکەجی ئاوەشمانگە خۆڵەکە هەر ئەڕشا بەبلایە